بەلێ بینەران، ئیرۆ بێگومان جەژنە ئەکیتۆ بۆ جەژنە سەرساڵە کریستیانان بوو، کو ئەڤ جەژنێکی گەلێکی کەڤنارە بێگومان لە کوردستانی دکە شاوەیەکی باش بڕێ دەچێ لێ مخابن فتنەگێرەکێ لە دویکێ هێرشی ئاهەنگگێڕان نەکرد. مێوانێکی مێ هێژا هەیە ئانو جەوهەر سەروکێ پەیمانیا حەموڕابی لە هەولێرێ دگەل مێ ژ عەنکاوە. کاک ئانو دەماتە باش بە و جەژناتە پیروز بە. هەڵبەتە تو زانی ژی کریستیان مینە هەموو پێکهاتێن دن لە کوردستانی چاوات قەدر گرانن هەموو هەلکەتنێن خوا بە ئازادی دکەن لێ مخابن لە دووکێ بویەرێکە نەخواستی قەومی فتنە گێر سنورێن هەرێما کوردستانێ دەرباز کربوون هات لە وەر فتنە گێرا ئیتر هێرش کرد تو ڤێ بویەرێ چاوات بینی گەلو؟ زۆر زۆر سوپاستان دەکەم. جەژنی سەری ساڵی بابلی کلدانی 7325 و بابلی ئاشووری 6775 لە گشت ڕۆڵەکانی کەلدان و ئاشووری و سریان ئارامی پیرۆز بێت، هەروەها لە گشت کوردستانیان و لە گشت ڕۆڵەکانی ئێمە لە سەرتاسەری دنیا پیرۆز بێت. بەڕاستی ئێمە ساڵانە ئەم ئاهەنگە دەگێڕین، بەتایبەت دوای ڕاپەڕینی مەزنی خەڵکی کوردستان لە ساڵی 1991 و تاکو ئێستا ئاهەنگ دەگێڕێ لە چ لە دهۆک لە نۆهەدڕا و هەروەها لە زاخۆ، لە هەولێر، لە ئەربائیلۆ، لە عەنکاوە و لە گشت شار و شارۆچکەکانی میللەتی ئێمە. بۆیە ئەم ئاهەنگانە هەمیشە ئاهەنگی پڕ خەڵکن و خەڵکی ئێمە لە سەرتاسەری دنیا هەر لە لە هەر شوێنێک کە کلدانییەک هەبی یاخود ئاشوورییەک یاخود سریانییەک عەرەبییەک هەبی ئەم ئاهەنگە بە سەری ساڵی خۆیان دەزانن و ئاهەنگی بۆ دەگێڕن و ئەوەی ئەمڕۆ ڕوویدا لە دهۆک بە هەزاران کەس چ لە ڕێپێوانەکە چ لە مەهرەجانێکی دیکە هەیە چ یانی لە ئێستا ئێستا کە من قسە دەکەم چار پێنج مەهرەجانی گەورە هەیە ئی ئەکیتۆ لە دهۆک و لە زاخۆ تا ئەو لەحزەی کە ئێمە قسە دەکەین لە عەنکاوە تا ئەم لەحزە مەهرەجانی ئەکیتۆ هەیە و دەخایەنێ 12 ڕۆژ 10 ڕۆژ زیاتر ئەم مەهرەجانانە دەخایەن و بەردەوام دەبن و ئەم بابەتەی کە ئەمڕۆ ڕوویدا کەسێکی کە خەڵکی هەرێمی کوردستان نییە دەیویست ئاژاوە بگێڕی لە ناو ئەم ڕێپێوانە و هەرچەندە زووە برایان هەڤاڵان لە هێزەکانی ئاسایش و بە یارمەتیدانی ئەم خەڵکەی کە لەوێ بوو دەستگیریان کرد و لە کاتی دەستگیرکردنەکەش یەکێک لە هەڤاڵانی ئاسایش کارمەندێک کەمێک بریندار بوو و توانیان کە دەستگیری بکەن و ئێستا لە ژێر بەڵێ دەستی بەڵێ کاک ئەنو هەڵبەتە ئاسایشەکان ئەوەی کە لە جێگەی دەستخۆشیە دەزگای ئەو ئاسایش ژنە لە بەڕێزە کە بریندار تەحقیقدایە. کرا بۆ ڕەوشی تەندروستی زۆر باشە کاک ئەنو مەتران ڕەبان ئەلقەس ئەناسی ئەو خەلکی ناوچەیەمەیە ڕەمزی پێکەوە ژیان بوو بڕوات هەبێ بسوڵمانەکان لەوانە زیاتر لە کریسیانەکانیش خۆشی دەویست یانی لە ناوچەی بادینان پێکەوە ژیانێکی قوڵی سەدان ساڵە هەیە کەواتە گەلو یانی ئەم هەوڵانە بو دەدرێت ئایا هیچ هەوڵێک ئەتوانێت کە ئەو پێکەوە ژیانە تێک بدا بەڕای تو؟ مەترا ڕەبان قەس خوا عەفوی کا کەسێکی دەگمەن بووە زۆر نزیکیش لە ئێمە بوو یانی هەر بە شەخسیەوە ئەو کاتەی کە خوا عەفوی بکات جەنابی مەتران حادسەی سەیارەی کرد لە یانەی لاوانی عەنکاوە ئەو کاتە بە بیرم دێتەوە ئیعلانیان کرد کە پێویستی بە خوێنە یەکەمین کەس کە خوێنی دا بە جەنابیان برای من بوو ئۆبان دووەمین من بووم و سێیەمین بەڕێزێک بوو لە ناو عەنکاوە ناوی کاک میلاد عەبدولمەسیح بوو و جەنابی مەتران ڕەبان لە منداڵیەوە کە ئێمە لە کەنیسە بووین ئەمەی فێر دەکرد کە کوردستان وڵاتی ئێمەیە و گشت کوردستانیان برای ئێمەن نمونەیەکی جوانی پێکەوە ژیان بوو و ئێمە نمونەی زۆر گەورەی پێکەوە ژیانمان هەیە نەک تەنها لە کریستیانەکان بەڵکو لە موسڵمانەکان، لە ئەیزیدییەکان، لە کاکەییەکان، لە سابیئەی مەندائی، لە جووەکان. ئەمەی لە کوردستاندا هەیە ئێمە خینمان بۆ داوە. یەعنی لە دهۆک شەهیدی گەورە هورمز مەلک چەکۆ بەلێ بەلێ کاک خوینی ئانۆ خۆی داوە بەداخەوە لە لە بۆ ئەوەی سەرەتای ئەوڕۆی کوردستان هەواڵەکان دروست ویستم بیتن. وەربگرم کاتمان لە زۆر هەبوو لە بەس ئێستا هەولێر کات زۆر لە کەم هەولێر بوو. تا تخوا تخوا ئا ئا بەلێ. بەس ئا بەس بەس مەجالێکم بدێ لە هەولێر شەهیدی گەورە فرانسۆ هەریری لە شەقامەکانی هەولێر شەهید کرا لە پێناو ئەو کوردستانە ئەمەی ئێستا ڕوویدا لە دهۆک خۆ ئەم ساڵی تقریرێکم خیت ساڵی 2013 لە ئەمریکا 33 هەزار حالەتی کوشتن هەبووە. لە سوید چەندین کێشە هەبوو ئەو ساڵە، لە وڵاتەکانی دیکەی ئۆڕۆپی، حەتا لە وڵاتانی ئیسکەندەنافی. ئەمەی کە ئەمڕۆ هەیە کێشەیەکە کەسێکی ئنجا چ تیرۆریست بی، موجرم بی، ئاژاوەگێڕ بی، دەفع کرابی کە ئەم کارە بکاتن لە لایەن دوژمنەکانی کوردستان، باڵام باوەڕ بکە ئاهەنگەکانی ئێمە بەردەوامن و کەسێک ناتوانی، هیچ کەسێک، هیچ هێزێک لە دنیا نەیتوانی، سەدام نەیتوانی، کیمیاباران نەتوانی ئەم پێکەوە ژیانە بڕوخێنێتین، کوردستان بە کەس ناڕوخێ و پێکەوە ژیان بە کەس لە زۆر کوردستان سپاس پێک کاک ئانۆ. نادرێ. زۆر سپاس کاک ئانۆ، بێگومان لەوانەیە توش لەناو ئاهەنگێکی هاتبی، هیوای ئاهەنگێکی خۆش جارێکی دیکە پیرۆز بێ. زۆر سپاس بەڕێز ئانو جەوهەر، وەزیرێ ڤەگواستنێ و هەڤدەم سەروکی هەڤپەیمانیا حەموڕابی لە هەولێرێ.